سام حەدیثە بگێرتەوە خەڵک مەنێرە بۆ جەهەنەم. ئاخر رسول الله، رسول الله صلی الله علیه وسلم فەرمیان چێ ئەڵێ چێ بۆ جەهەنەم ئەم دوو چین. صنفان من أهل النار من أمتي لم أراهم، دوو چین لە ئومەتەکەی من ئەهلی ئاگرن نەمدیون. یا فەرمی ئومەتەکەی من، ئەفەرمێ لە ئومەتەکە من نەمبینیوە ئەهلی ئاگریشن، لە ئومەتەکەی و ئەهلی ئاگریشن. باشە چ کێ ناردی بۆ جانە؟ سام حەدیثە بگێرتەوە خەڵک مەنێرە بۆ جانە. ئاخر رسول الله، رسول الله صلی الله علیه وسلم فەرمیان چێ ئەڵێ چێ بۆ جەهەنەم ئەم دوو چینە. یەکیان کێ؟ رجال ها بأيديهم كأذناب البقر يضربون بها الناس، پیاوانێکن شتانێ بەدەستیانەوە وەکو قامچی لە خەڵکی پێدەن. ئیترەوە شوڕاحی حەدیثەکانە میانە فەرموون بۆ ڕازیکردنی سەرکردەکانیانەوە ئەکەن. ئەو یەکەم. دووەم کێیە؟ نساء کاسیات عاریات، کۆمەڵی ئافرەتن کە چۆن جل لەبەرەکەن، کاسیەی عاریەیە، یەعنی بەشێکی جلەکەی شەرعیە بەشێکی ناشەرعی، نەک هەمووی ناشەرعی بێ، زۆر خەتەرترە. بەشێکی تەنکە بەشێکی تەنک نییە، بەشێکی تەسکە بەشێکی تەسک نییە، بەشێکی ڕووتە بەشێکی ڕووت نییە. ئاوە سەری ڕووتە ئەوەی کەی داپۆشیوە، ها سەری داپۆشیوە ئەو خوارەی تەسکە، ها جلەکەی پان و پۆڕە بەڵام تەنکە. ها ئەمە هەمووی کاسیات عاریات. باشە وا ئەفەرمێ على رؤوسهن كأسنمة البخت العجاف، لەسەر سەریان لە پشتە سەریانەوە چی هەیە؟ قۆقزیەک هەیە، بەرزبوونەوەیەک هەیە کە ئیتر بە تەوقای کا، بە قژەی کا، بە لەچکەکە خۆی کا، بە هەرچیەکی کا کە لە چیە چێ پشتی وشتر کۆپارەکەی سەری. ئێ فەرمێ مائلات ممیلات. تاوانی یەکەمیان چییە؟ جلەکانیان. تاوانی دووەمیان چییە؟ شێوازی تەسرەحە و قژەکەیان. تاوانی سێیەمیان لایان داوە. لە چی؟ لە چی لایان داوە؟ عولەما فەرموون عن العفة والاستقامة، لە پاکیەتی، لە چاکیەتی و پەیڕەوکردنی قورئان و حەدیث لایان ناوە. فەرمانەکانی ئەڵڵا و ڕەسوولەکەی وەرناگرن، ئەڵێن با خوا هیدایەتمان با، وەکو بڵێ ئێوە هیدایەت نییە پێیان گەشتوون.